خواردنە سوورە چییە؟ سوێرە؟ زۆری سوورە. نزانیوە. خوێکە لە دەستم دەرچووە. خێرە دەست دەرچوو؟ خۆ خواردنە؟ خواردەوە؟ بەزە جارە سوێر بووە. بەزە جارە سوێر بوو، جارەك سوورە، جارەك چەورە. بە کەیفی خۆت نییە؟ کو زەوق لێبی بۆ نەعای دروستی دەکەی. ناوەڵە هەبچم لە دەرێ نانێکی قوزە قورت کەم زۆر پیاوانتدا. وەردانی شتێکی کرد بۆ ئامادە دەکەم. هیچ ناخۆم. لە هیچ نەخورێ؟ هیچ تو ناخورێ. یعنی تەنها ئەو جارە خواردنەکەم خراپ بۆ ئاوا دەکەی. خواردنەکەی تو؟ ئەتو ئەو خواردنە پێ نەخورێ؟ بەڵێ یەک قیت سوێرە. بە کەیفی خۆت چەوری بێچەوری خێ بێخێ بە کەیفی خۆت نییە؟ هەبچم نانەکەی لە دەرێ بخۆم زۆر پیاوانتدا. خۆم ڕۆیشتم. لەسەر یەک هەڵەی من بخۆی لە بەیانی و هەتا ئێوارە هەڵە دەکا. ئەگەر لاجان بە مۆتۆڵێ لێ دەکەمەوە. ئەلۆ سەلام جان بە قوربان جان زۆر باشە کەنجین ئێوارێ سبێ ئێوارێ زۆر باشە زۆر باشە باشە برای من باشە خوا حافیز خوا لەگەڵ خوا حافیز لاجان جان چۆنی لاجان چێلە جواب نادەیەوە سیرکە دڵی چەند ڕقا پێی غەدرێک داوای لێبوردن بکە. لاجان هەر تووڕەی ئەتۆر تووڕەی دەزانم ئەوڕۆ غەڵەت بوو نەدەبایە ماڵێ بەجێ بێڵم بەس بەخوای کۆنتڕۆڵم خۆم لە دەستدا. تۆ فێری شتە بچووکەکان گەورە بکەی. لاجان زۆر لەسە قسەی مەڕۆ ئا بە بیری شماتەوە سبەی ئێوارە لە ماڵی سەلامی برام داوەتی. ئێستا کاتێتی منیش سەر و دڵی بگرم. چێرە جواب نادەیەوە؟ ئەمن نایم. لەبەر چ نایەی؟ نایم تۆ. غەزبەن لەسەرتە دەبی بێ. نایم. لەبیرتە لە ماڵە خوشکم داوەت بووین تۆش نەهاتی؟ لاجان بە خۆت دەزانی ئەمن کەیفم بە مێردی خوشکت نایە. دادەنیشی قسەی گەورە و بەس بەکی خۆشی دەکا. کەواتە منیش نایم. دێ و تەواو. نایم وتم. لاجان احترامی خۆت بگرە. ئەو پەروەردەی داک و بابتە؟ لە پەروەردەی دایک و باوکی خۆ زۆر جوانە. پێت دەڵێم بێدەک بە بالێت. دەی لێم دا هەر ئەو ماموو لێم دەی. یەک سانیە و یەک دەقە لە لات نامێنم. ئەلۆ کچم باوکە وەرە بە دوامدا من یەک سانیە دیکە لە لایە و پیاوە ناژیم. کچم ئەو قسەیە چییە؟ شتی واکوو دەبی؟ باوکە من وا دێمەوە. کچم شتی واکوو دەبی؟ نابی مار و مێردی خۆت بەجی بێلێ. نابێ باوکە من ناتوانم لێرە بژیم هەناسەم بۆ نایە لێرە چیتر لێرە ناژیم دەڵێم وا دێمەوە. سەبر بگرە کچم سەبر بگرە ئێستا بە خۆم دێم. باش چاوەڕێتم باوکە گیان. بابا ئەمن ئەو ژنەی تەلاق دەدەم. کوڕم ئەو قسەی دەکەی تەراقی چێ حالی چێ؟
بابا جان تحملم نما هیچ تەواو. باشە پێم بڵێ ئێستا لە چێن لە ماڵێنە بابا. سەبر بگرە کوڕم سەبر بگرە ئێستا بخۆم دێم باش خواپیس.